بژارنەکان بۆ پارێزەر بۆ کان عەبدوڵڵا ڕێکخست. لە کۆڕەکەدا کۆرگێڕ ڕۆڵی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی هەڵبژاردنەکان بە گرنگزانی و هانی کورتەباڵەکانشیدا لە هەڵبژاردنەکاندا ڕۆڵی خۆیان بگێڕن. بامبەستی تیژخستنە سەر گرنگی بەشداریکردن لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق کۆمەڵی کورتەباڵەکانی کەرکووک و لقی کەرکووکی یەکێتی مافەروانانی کوردستان کۆڕێکیان بۆ پارێزەر بۆ کان عەبدوڵڵا ڕێخست. لە کۆڕەکەدا ژمارەیەک لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی ئامادەی بوون. دکتۆر عەدنان زەنگەنە سەرۆکی بەشی ڕامیاری لە کۆلێژی یاسا وتەیەکی پێشکەش کرد و بەشداریکردن لە هەڵبژاردنەکانی داهاتووی بە گرنگ وەسف کرد و ڕایگەیاند کەم ئەندامانیش مافی خۆیانە بەشداری لە هەڵبژاردنەکان بکەن و کاندیدی خۆیان هەڵبژێرن. هەڵبژاردنا مافی هەر تاچێکی ئێمەیە بۆ ئەوەی پەیوەندییەکی ئیجابیمان لەگەڵ دەسەڵاتەکان هەبێت، چ دەسەڵاتی یاسادانان بێ و یا چ دەسەڵاتی جێبەجێکردن بێ و فەرمانگاکان بێ بە تایبەتی ئەوانەی خزمەتگوزاری پێشکەشەکەن، بۆیە ئێمە بۆ ئەوەی بەبەردەوام ڕۆژانە پەیوەندیمان هەیە لەگەڵ ئەم فەرمانگانەیە خزمەتگوزاریمان پێشکەشەکەن، ئەگەر ئێمە بەشدار نەبین لە هەڵبژاردن مافی ئەوەمان نییە لە دوایش گلەیی بکەین لەلایەنەکان و بڵێین ئەم کارگێڕییانە بە ئەرکەکە سەرشانی خۆیان نایە هەڵنەساون. و هەروەها لە ڕووی نەتەوایەتیەوە ئێمە لە شاری کەرکووک بەڕاستی پێویستیمان بەوە هەیە زۆر بە کاریگەرانە بەشداری بکەین لە هەڵبژاردن، چونکە لایەنی زۆری تایە و مەذهەبی زۆری تایە و نەتەوەی زۆری تایە ئەگەر ئێمە پاشەکشێ بکەین لە هەڵبژاردن و نەچوونمان بۆ سەر سندوقەکانی دەنگدان، واتە هێز ئەبەخشین بە لایەنەکانی دیکە. لە بەشێکی دیکەی کۆڕەکەدا پارێزەر بۆ کان عەبدوڵڵا ڕۆڵی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە هەڵبژاردنەکاندا بە گرنگ زانی و هانی کورتەباڵەکانیشیدا لە هەڵبژاردنەکاندا ڕۆڵی خۆیان بنوێنن و ڕایگەیاند لە جیهاندا نزیکەی 1 ملیار کورتەباڵا هەن و لە کەرکووکیش کورتەباڵەکان مافیان پارێزرا و کۆمەڵی تابێت بخۆیان هەیە. وەکو کۆمەڵی کورتەباڵەکانی کەرکووک ئەستان بەڕێخستی کۆنفرانسێک دەربارەی هەڵبژاردن وە چۆنێتی ڕۆڵی کەمەندامان چوونیان بۆ سەر سنوقەکانی دەنگدان، ئەوە بۆ بەجێهێنانی ئەرکەکانیان ئەرکی هەڵبژاردن کە لەسەر هەموو تاکێکی ئەم کۆمەڵگایە. بەشداریکردنی هاوڵاتیان بە گشتی لە هەڵبژاردنەکانی داهاتووی عێراق ئەرشێکی نیشتیمانیە و کۆمەڵی کورتەباڵەکانیش بە مافێکی شەرعی خۆیان دەزانن نوێنەری خۆیان بۆ ئەنجومەنی نوێنەران هەڵبژێرن تا لە دوا ڕۆژدا داکۆچیکەری ڕاستەقینە بێت و داکۆچی لە مافەڕاوەکانیان بکات. پایحاجەڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. دەستەی لێپرسینەوە دادپەروەری تایشیدی کردەوە لە دوورخستنەوەی هەر کاندیدێک لە بەشداریکردن لە هەڵبژاردنەکانی داهاتووی ئەنجومەنی نوێنەراندا گەر قانون و بڕیارەکانی دەستەکە بگرێتەوە. بەختیار عومەر جێگری سەرۆکی دەستەکە ڕوونی کردەوە تا ئێستا دەستەی لێپ